چیە مێوانمان هەیە؟ کێ لەگەڵ خاڵمان تێ؟ ها؟ بە من نەگو کێ لەگەڵ خارمان تێ؟ ئەو پیاوەی هینایە لە بۆ داخوازی داکم. تۆ سەرێ تو زێر بەڕاستە تو؟ سالار کوڕم ئەوە بۆ هاتیە کچی بۆ ئەکەی؟ ئەوەی تازە شانۆ باسی کرد تەواوە؟ بڵێم چی کوڕم؟ کچێ دایە کچێ دایە خۆت بێ عەقڵ مەکە حەیا و ناموسمان مەبە دایە. سالار خاڵت هێناوێتی ئەڵێ پیاوێکی باشە و مامۆستایشە ئێ مادام خاڵت هێناوێتی ناتوانم لە قسەی خاڵت دەرچم چی بکەم؟ دایە دەستت ماچ دەکەم. سالار گیان خاڵت ئەڵێ پیاوێکی باشە نازانم چی بکەم. بکە خاتری گۆڕی بابم دایە. لەبەر گۆڕی بابم دایە. ئەو منداڵانە ماوێ بن دەستی زڕبابی دایە. سالار کوڕم بەخوا تازە کار لە کار ترازاوە. دایە دایە لەبە خاتری من دایە لێت دەپاڕێمەوە لەبە خاتری ئەو منداڵانە دایە مەیکە حەیامان مەبە دایە ئەمن کو دوایە سەیری ئەو عالەمەی بکەم کو چاوم هەبێ لەبەر عالەمێ دایە مەیکە دایە دوایە دایە خاڵم ئەوی کەی دەکا نابی پرسەکی بە من بکا ئەدی من چمە کوڕی گەورەتان نیمە ها جوابم بدەوە جوابم بدەوە جواب جوابم بدەوە. سالار سالار کوڕم دەوەرە ژوورەوە شەیتانی بە نەحلەت کە. بڕۆ بڕۆ بگەی هەتا شەربەتەکەت گەرم نەبوو بڕۆ نە داچی منی نە دەتناسم. کوڕم سالار دەوەرە ژوورەوە شەیتانی بە نەحلەت کە. ئەتوو دەرێ چی مامۆستا عەلی؟ وەڵاهی من هیچ قسەیەکم نییە حەزیش دەکەم لە دەرێ دوو قسە لەگەڵ بکەم. ئێ باش بە چاوان. دەفەرموو باسی. فەرموو. سەرچاوم خواحافیز. شێخ زۆر سپاس. سەرچاوم خواحافیز. باشە مامۆستا عەلی ئەو قسەی لە ژوورێ گۆتت گۆتت دوایە پێ دەڵێم چ بوو؟ بە هەر حاڵ مامۆستا عەلی من هیچ قسەیەکم نییە من ڕازیم بەڵام بەو شەرتە کاکە خوشکەکەی تۆ ڕازی بێ. خوا گەورە ئینشاڵڵا. بابا. خۆزگە هەر لە گوندی بای نەهاتبامە ناو شار. هەزار ڕەحمەتت لێ بابە. لەگە خۆت هەموو خۆشیەکی منت برد، هەموو خۆشیەکم چرد. ئەوە دوو سێ کاکە دەوڵە چانە بۆ بەتانە ئاوە ساتمان ببینە. باشە کاکە باشە وە دێم. معناها هاي بەخۆمە ئەوە بێش دەست خۆش بەداخەتی دەشبینە بەداخەتی دەشبینە کاک ئەوە بە شەش قەپات قەپانەکانی کێیە؟ کوڕینە ئەوڕۆکە بەلای مەقەڕەکەی لای ماری خۆماندا هاتم لە فکرم چوو سەلامیان لێ بکەم ئەرێ بەخوای فکرم هەندە مەشغوڵ بوو وەڵا سەرتان نێشێنم کاکە کە بەوێدا تێپەڕیم نییە ئەوانی وێندەرەکە دیتیانە من سەلام لێ نەکردن پێ تێک چوون ئەرێ بەخوای وەڵا لەگەر بانگیان کردم و وتی وەرە وەرە کورە وەرە وەڵا منیش چوومە وێندەرێ وتیان وەڵا سەلامت لەمە نەکرد دیارە کەیفت بەمە نایەت. جوانە. وەڵا کاکە سەرتان نەیەشێنم ئەمنیش دەستم بە درۆیان کرد دەستم بە ماستاو گرتنەوەی کرد ئەوجا چ ماستاو گرتنەوە ماستی مەڕی هەندە خێشم پێدا کرد لە گویان کورە بابە ئەدیان گوە مەتان ڕزگار نەکردیا ئەدیان گوە مەتان ئازاد نەکرد گوتم ئەم بەسایم گوێ سبەینە سەعات 10 لە خەوێر دەستم ئەگە زەمانی عەسکەری بما باوە پشتم دەشکا ئەدی ئەرێ بەخوا تا ساردم کردنەوە بەزگە لە ترسان بەخوا ئێستاش ترسم لە قەلبی. ئەمووی سێ. وەڵا بابە ئەگەر مقەڕێک لە کۆڵانێ بی حساب کە ڤاندامەک لە کۆڵانێ. کورە کاکە ئەتوو ئەوە چ دەرێ مەسەلەکی کوردی هەیە دەرێ زانی دەرێ چ دەرێ ئەگەر هاتوو سەر ناشی پەڕۆی لێ ترارێ کاکە بەولا نا بەلایەکەی دی. ئێ کورە کاکە ئەخە تۆ گەلە سەیری ها بە قورعان. ئێ من بەو لای دا بچم کاکە دەزانی چەند دوور دەکاتەوە لۆ من لە دوای باسی پەڕۆ مەڕۆم لۆ دەکا. کورە بابە تا جەمەدانی بام هەبیتن ئەم پەڕۆ چیە لەسەری خۆم بارێنم. با بە کەیفی خۆتە. خان مێشکی کون کردی بە هەموو ڕۆژێک مۆبایل مۆبایل. ئەوە مۆبایلم لۆ کڕیە. بۆی دەبەیەوە. بە نێرگز خانی برێ بابت کارتەکیشی لەسەر دانایە. باشە برێ زۆر مۆبایلە بۆ ئەولا ئەولا نەکاتن. باشە. ئالا ئەمن ئەوڕۆ دیقەتم دایکێ ئەتوو کە لە عاززی مەسەلە چییە چ لە گۆڕێیە پێم برێ کوڕم هەموو چی مامی تومە. هیچ نییە وەستا تۆزێک تۆزێک سەرم ژان. نا نا کوڕم وەنیە دەمەوێ بزانم. هەر ئەوەندەیە باوەڕ کە. یەعنی چ نییە؟ ئەگە هەرچ هەیە پێم برێ ئەمن مامی تومە لە بۆت جێبەجێ دەکەم. ئەگە هەر مشکلێک شتەکت هەیە لە من مەشارەوە کوڕم. دەبڕۆ لە بۆی بەزوو بە. چ شتێک نییە؟ نا وەڵا هەر ئەوەندە بوو. خواحافیز. خواحافیز بەخێر بچی. السلام عليكم. عليك السلام کاک سالار بەخێر بێی. نێرگز خان باشی؟ سپاس تۆ چۆنی بەخێر بێی. چاچی؟ دایەکەوە. وەڵا باشی دەست. بابە زۆر سەلامی هەبوو. عليك السلام. لۆ چ هاتبوو؟ نازانم گۆتی بڵێ چ بە نێرگز خانی دی؟ ئا ئا مۆبایل. ئەوە گۆتی ئەو مۆبایل گۆتی ئەو مۆبایلێک کەم لۆ کڕیە پێشی بلێ کارتە چی لەسەرە؟ ئا. دەزانی کاک سالار ئەمشەو باوکم زۆر مەدحی تۆی کرد ئەی بەخوا کوڕێکی زۆر باشت دەوتی ئەوە هاتووە من ئیسراحەتم کردووە. وەڵای نێرگز خان ئەمن لە هەموو شتەکی بەختم ڕەشە بەس لە شفتی سپێ. نا نا خوا گەورەی هەموومانە ئیشەڵا باش بۆ بێت. دە باشە چیشتان نیە؟ نا وەڵا خۆشی تۆ دە بۆ حەزەکەم دانیشی لێرە بی. نا وەڵا مەمن دەڕۆم لەبەر چایخانە چیشت نیە؟ نا وەڵا خۆشی تۆ خوا حافیزت هەر ئیشەکت هەبی پێم بڵێ ئێ. سپاس خوا حافیزت. هەر ئیشەک باشە لە خزمەتی تو بابەیمە ئێ. مەمنون خوا حافیز. وەستا ماندوو نەبی. لە بەخێر بێوە کوڕم سالار بەخێر بێوە تا بۆ هاتیەوە هیلاک بووم ئەوەندە ماندی بە ئەوەندە داوای چایان کرد. وەڵا بەغاریش هاتمەوە. ئەوە مۆبایلەکەم بردە سەر نێرگز. ئەێ بردت؟ الحمدلله چی نەبوو؟ وەڵاهی بەس ئەوەندە قسەی کرد گەیشتی بردم بەخۆم. لۆ؟ وەڵا نازانم. المهم ئەوە بردمەوە. ئەرێ وەڵا. ئەدە ئەو عەلاگە چیە لە دەستت؟ ئەوە ترێ دونێکە لە بۆ شانۆی خوشکم کڕی زۆر حەزی لە ترێ. دونێکە دیار بوو بە قسمەتی نەبوو. ئەمیش ئەوڕۆکە گۆتم با لێ بکڕم. ئەی بە منت گۆت بایە ئەمن لە بۆم دەکڕی لە منت نەکەوی. ئەوجا ئاگات لە داک و برا و خوشکت بیتن ئەوان لە تو زیاتر کەسیان نییە کوڕم هەر چشتان دەوێ ئەمن حازرم کەی ئەمن مستعیدم مشکلە نییە باشە. وەستە وەستە ئەو قەسابەکانی لای ئەوە هەیە شێخی چۆلی. ئێ کە دوکانەکان. بەقالەکان بەقالەکان. ئێ بەقالەکان. ئەو بەقالە ئەوەندە گرانزانن ئەوەندە گرانزانن یەعنی نازانم عەدوی قۆڵیان بڕیمەوە بەخۆیان. نەکەی کوڕم نەکەی لە کنەوانە شتم کڕی ئەوانە زەمیریان نییە. ئەوڕۆش چیمە لەلای ئەوم کڕێ لای قەسابەکان هەیە پشت مەغفەری خانەقای خەلیل. ئێ عارەبانچیەکان ئەوان چ عارەب ئێ. یەعنی بە نیوە قیمەت عەینە ترێشم کڕی. بابا ئەوانە بڕێک ڕەحمیان هەیە دەزانن بەس بەس زۆر کەسێ خاصە ئەوانە بێ زەمیرن مشکلی لە جارێکی سوانە مەکرە کوڕم ئەوە ئەو سێ چایە لە بۆ ئەو مێزی دووەم دەبەی نیوڕانە ئەمیش وا دەچمەوە درەنگە بڕێک ئیسراحەت بکەم باشە کوڕم. هیچ غەمت نەبی هیچ غەمت نەبی وەستا گیان. ئاگات لێ بێ. غەمت نەبی وەستا واللە لە بەخاتر نێرگزی چایخانەکە لۆ دەکەمە نێرگز. ئای دەست خۆش. سەردار. دەست خۆش بێ. عافیەتت بێ. چایەکەت بەدڵ بوو پیاوەکە؟ دەست خۆش بێ یاخوا بەڕاستی چایەکە بەلەزەت بوو. عافیەتت بێ. چایەکی باش بوو بەدڵت بوو؟ شتم بیلا هەر زوو زانیم ئەو چایەی ماڵی ئێمە گۆڕاوە. نوشی گیان بێ یاخوا عافیەتت بێ. ڕەبی دەستت خۆش بێ یاخوا. ئاخر دووبارە غەرەزی بازاڕ نییە. بیرم نەبووە چیتان پێویستە با بۆتان بکڕم. وەڵا هیچمان ناوێ پیاوەکە بەس بزانە ئەگەر مناڵەکان سەردار شانۆ چیان پێویستە با پێم بڵێن. سەردار جان چیت پێ بۆ بکڕم؟ ویستم سەرم پێویستە تۆم بۆ بکڕم بۆ دەکڕم. ئای بەسەر چاو هەر تۆ تۆ بەسەر چاوی باوە ئەی تۆ شانۆ خان. ئەمن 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 ئەم حەزم لە بووکە شوشەیە. هەر بووکە شوشەیە؟ وای بەسەر هەردوو چاو. ئێوارە بووکە شوشەیەکی جوان بۆ تۆ دێنمەوە و تۆپێکی گەورە و زلیش بۆ کاکە سەردار باشە بەقوربان؟ بابە جان دەچمە شاری حەسانە چی لەتان بینم؟ بابە حەزم لە پاقلاوەیە. ئەدێ تۆ. فاسیلیە. سالار کوڕم. بەرێ بابە. ئەو مەجەڵە ماسەم لۆ بینە. بەسەر چاو. بەرێ بابە. کوڕم ئەوە من دەچمە شاری شەو نایەم ئەچمە ماڵی خاڵت ئاگەر لە منداڵەکان بێت. ئافرەت ئافرەت. بەڵێ بەڵێ. چییە ئەوە؟ هیچ وەڵا پیاوە. کەوتبوویتە ناو دەڵقەوە چی بوو؟ نا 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 وەڵا پیاوە هیچ نەبوو. باش. مستەفا تاقی گاو بۆ باوکی پێکە. بەڵێ دایە. پیاوەکە. بەڵێ. قسەیەک لە دڵما ئەمەوێ پێت بڵێم. حەزەکەم بە هەردووکمان ژنێک بۆ سالاری کوڕم بێنین. با بە هەردووکمان مستەقبەلی ئەو کوڕەمان دابین کەین. سالار؟ بەڵێ. فەرموو بابە گیان. ئای دەست خۆش شەڕ گیان. ئافرەت گیان بەو خوایە خۆیاتیەکە لە شەکرم پێ خۆشترە. خوا لە سەری ئاگای لێ بەقەد منت خۆش ناوێ. تۆ نازانی سالارم بەقەد هەردوو چاوی خۆم خۆش ئەوێ من. بەڵام ئاخ. ئافرەت وابزانم قاپییە. سەردار ئەرێ سەردار. ئەی بەخۆ. بزانە دەرگایە. بزانە کێیە بەخۆ. ئێ سەردار کێ لە ماڵە؟ لەوێ نا؟ دایە دایە خاڵمان. فەرموو فەرموو کاکە بەخێر بێی. سلام علیکم. علیکم السلام. چۆنە باشی چۆنی کاک عەلی باشی مامۆستا عەلی سحەت باشە خۆش بێ خۆ شانۆ چۆنی باشی بابا؟ بەخێر بێی کاکە. باشە. یاخوا بەخێر بێی. خۆش بێ بەخێر بێی. ئەحواڵتان؟ باشی بەخێر حەتان بێی. باشە؟ باشی. خۆش بێ خۆ سەلام. کەکە جەمانم دا. خۆش بێ سپاس دەکەم. یاخوا بەخێر بێی. سەر خۆش بێ الحمدلله. سەرچاوەکەی من. ئێوە دانیشتن بە جووتە باسی ستان دەکرد. وەڵاهی کەریم گیان ئەوەی ڕاستی بێ چی لێ بشارمەوە. لەگەڵ خوشکت دانیشتوینەوە باسی سالارمان ئەکرد. ئەڵێم بەشکم ئەوە خوایە خوا یارمەتیمان بدە و ژنێکی بۆ بێنی. پیاو کەوتایە بۆ کاکم دەر. ئا کەریم گیان ئەو چرایە هەڵدە جارێ. ئەوە ئیشێکی باشە جا گەر بۆ ئەویشە باشەی بکەن بە هەردووکان وەڵڵاهی من ئامادەم نیوەی مەسرەفەکەی عایدی خۆم بکەم. مەمنون دەبم ماڵە داوە گوێ لێیە ئافرەت؟ بەڵێ بەڵێ گوێم لێیە یاڕەبی خوا خێرت بنووسێ وەڵاهی ئیشێکی باشە. وەڵاهی ئیشاڵڵا ئەو قسە ڕاست بی ئەی چم دەوێ من وەڵاهی وەکی گۆتم ئەو مەسرەفە نیوەی عایدی من. ئەمە خوا خوا مە سالار زوو دامەزرێ خۆی ژنەشی بینی چی کەم دەوێ بۆی زیاتر. وەڵاهی بەتەمای خودا خودا یارمەتیمان بدا ئێمەش تەقسیری بۆ ناکەین کەریم گیان بەو خوایەی خۆیاتی دەکا تۆ خاڵی ئەوی و ئەویش دایکێتی بەو خوایەی خۆیاتی دەکا بەقەد من تا پێ خۆش نیە. بەخوای دەزانم وەڵاهی ڕاستە. سەردار سەردار وەرە ئەو خاڵەی بینە. ئەرە سەردار ئەمە لە ژۆرێ لە حەمامی ئەو چێ لە دەکەیدا؟ خاڵم. تخوا خاڵم هاتیە؟ یاخۆ بەخێر بێ خاڵ. خۆش بی یاخۆ سەلام چۆنی یاخۆ سەلام چۆنی باشی بابە. سەحەت هەبێ. خۆش بی یاخۆ بەخێرێیەوە. خۆش بی یاخۆ. سالار کوڕم ئەوە ئەمڕۆ لۆ تاخیر هاتیەوە؟ وەڵاهی دایە ئەوڕۆ لە تۆپانێ هەبوو ئەو خەڵکە لە دیار تۆپانێی دانیشتبوو کەس نەدەجولاوە لە جێ خی هەتا تۆپانێ خەلاس بوو ئێوە چێ هەتا تۆپانێ خەلاس بوو ئەوجا عالەم ڕۆیی ئەوێن دەرێم خاوێن کردەوە شتم و غڕم کردەوە تاخیر بووم برێ خۆش بیا خۆ برێ چ ئەوە ترێشم لۆ کڕی ئازە باش پڕش کە دەچی دەشۆی خارج لێرەی لۆ خۆمان پێکڕا دەخۆین باشە باشە بابە سالار وەستا عوسمان کۆ لەگەر ئێستا؟ وەستا عوسمان؟ ئا. وەڵاهی وەستا عوسمان لە ڕووتان نەبی خارە ئەوەندە کابرایەکی باش ئەوەندە بەڕێز ئەوەندە ئیحترام دەگری چما ئەوەی دێتە چایخانەیەک ئەوەندە کە دلی لێ شکایە ئەوە چەند سالە زۆر زۆر عالەمە خۆشیان ڕاستە. ئەوڕۆ کە نێوڕانێ بە نێوڕانێ بوو دوو سێ برادەر لەسەر پێنج دیناری شەڕ و هەرایەکیان بوو لە پێش ئەو چایخانەیەی ئەمن گۆتم دیارە مشکلەش زۆر گەورەیە دوایە دەرچوو لەسەر پێنج دیناریە وەڵا وەستا عوسمان یەکی پێنج دیناریان لێ گرت بابە عەیبە ئەگۆ برادەرە لۆ لەسەر پارەی وەرگرت. دری زۆر باشە. ئارێ وەڵڵا. وەڵای دری باشە. ئەی خوا مۆفەقت کا کوڕم سالار. بەڕاستی چایخانەکەت پاک و خاوێن کردیە لەوەتی ئەتوو هاتی ئەمنیش ئیسراحەتم کردیە دەستەکانت خۆش بێ یاخوا سالار. ئاوەکەش بینە ئاو. دەزانی چیە؟ دەچی پەلە شەکرەکی دەکڕی لەگەر پێت خۆتی تایتی ها باشە ئەوەش پارەت دەبێ ئەوە 10,000یشم زیاد دانایە نەکو بازاڕە بە خۆت دەزانی بە دەقە و سەعات گران دەبێ نەکو گرانیان کردی باشە ئەگا لۆچی خۆشی بوو لە هەزارەکەش لۆ خۆت دەڵێ کراسێکی پێ بکڕە لە خۆت لەبەرکە باشە. بەس وەستا چاوم لەسەر ئاگری دادەنێ ئاگات لێ بی نەخۆ بشکێ بڕۆ قەی ناکە خەمت نەبێ. ئەو کە دێم بۆ دەرەخەم. دوو بێیەوە. ئینشاڵڵا. وەڵڵاهی شەرمی وەستا دەبە خاتری نێرگز خانی نەوەک ئیشی بازاری قاپەکانی ماڵی خۆتانیشم پێ بشۆی شەرت بی لەبە خاتری نێرگز خانی ئەویشت بۆ دەکەم. داوا بڕۆ چای لەوانە بە ئاوی لەوانە بە خزمەتی مشتەری بکە دەی کوڕم سالار ئافەریم ئەوها دەی بزانە ئەوانە چیان دەوێت. سلام علیکم وەستا عوسمان چۆنی باشی صحت باشە خوبی وەستا برا گەورەی سەرچاوم وەزعت کووە؟ وەڵا بەتەمای خوای. سەلامەت بی یاخوا. زۆر باش الحمدلله خۆش بی یاخوا. مەمنونم پیرۆزە ان شاء الله و چایخانە گەورە بەڕاستی شتێکی باشە ئەوەی ئەولا زۆر تەسک و تریسک. وەڵاهی دەزانم لەوە بەرێ. بەزولکەتی و نایە لێرە دۆمینەش بکەی. وەڵاهی تۆزێک مەشغوڵ بووم لەبەر ئەو مشتەریانەی زێڕی گلوشتی وایە. سالار کوڕم وەرە چایەک و ئاوەکی لۆ بینە. بەسەرچاو. مەوزوعی چایەکەی لێ گەرە قەی ناکە نەش خۆم مهم نیە ئەو جارە مەوزوعی شەربەتێ شەربەت. شەربەت چیە لێت تێناگەم کاک سالم. تێدەگەی تێدەگەینم دوایێ. بەخێر هاتی وەستا. سەلامەت بی یاخوا. سەلامەت بیدانێ کوڕم. دەست خۆش. بەرێ. زانی چیە وەرەقەی کارەبای مۆلیدەی چایخانەکەی ئەو نام لە مارێ لەبیر کردیە بڕۆ لە مارێ لە کن نێرگز خانی برێ ئەو وەرەقەم بلێ بابت گۆتی بە دەقەش وەرەوە. باشە بەسەر چاو. دەبڕۆ بەشکو دەبم پارەکەی واسڵ دەکەم. سەر چاو. ئەی وەزعت کۆ باشە الحمدلله. ئەتو زێڕ بووە وەزعی زێڕ بەخوای باشە باشە ئەو ماوە تەقریبا لە 95 سابت بووە. ئەوها. ئەو تا هەزارێک گرتە خوارێ بەسەر دەکەوێت لەو بابەت هەیە. ئینشاءاللە باش دەبێ هەروەها نابی بازاڕ. دەزانی بازاڕی ئەوڕۆ بە دەقە و سەعاتە. والله الحمد. بەس ئەمەی ساحێب گازینۆ ناتوانین لە دیناری ڕەت کەین. جێ مەدە جێ مەدە. نا من پێم خۆشە هەکە سای بکەمە 250 لۆم دەرناینی تا پێ شاگرد و کرێ و ئەولا دەرناینی. وەڵا بابە شاخ خۆتە. خۆ دەزانی ئەوە گاڵتەشە ئەو گاڵتە ناوم لێ نایە شەوانی هەولێر. وایە خێردانە ئیشاڵڵا شەوەکانیش تا بە خێر دەبی حاجی. ئیشاڵڵا هەر خێر دەبی. ئێ ئومورت کوە؟ وەڵا الحمدللە یا ئیشی مەش وەکی بۆ بە دەقە و سەعات بایە. بەرێ بەرێ. چەندم پێ خۆش بوو بازاڕی مەش وەکی خۆی نەبایە. ئیشاڵڵا باش دەبی. ئێ. تێنەگەیشتم مەقسەدی ئەو شەربەتەی چ بوو بەمنت بوو. وەڵاهی ئەوی ڕاستی بی دەزانی چیە ئەو جارە حەزم لێیە مەسەلەکی کوردی هەیە دەرێتن ئەوەی بن بەڕێ با بێتە سەر بەڕێ. مەقسەدت چیە؟ کاکە مەقسەدەکەم ئاشکرایە حەقی وێ پێشم بگەی حەزم لێیە خزماتێکەمان نێزیکتر و باشتر بی حاجی. مەقسەدت چیە تێناگەم وەڵا شتەکە لە من زەریا.